بەناوی خوای گەورە. سڵاوتان لێبێت بەڕێزان. بایکۆت و گەڕانەوە بۆ هۆڵەکانی خوێندن لە سنووری پارێزگەی سلێمانی و هەڵەبجە مامۆستایانی کردووە بە دوو بەشەوە. ماوەی سێ مانگە مامۆستایانی ناڕازی بەردەوامن لە خۆپیشاندان و ناڕەزایەتی دەربڕین، بەڵام تاکو ئێستا حکوومەتی هەرێم وەڵامی هیچ داواکاریی مامۆستایانی نەداوەتەوە. پەیماندارێک لە بەڕێزان مامۆستا ئاوات حەسەن مامۆستای ناڕازی، هەروەها مامۆستا دیاری عەبدولقادر ئەندامی لیستی سەربەخۆی مامۆستایان تاوتوێ ئەم پرسە دەکەین. لە سەرەتادا راپۆرتێک دەبین، دواتر لەگەڵ میوانەکانم درێژە بەم پرسە دەدەین. بایکۆت بایکۆت بایکۆت. دووبارە سڵاوتان لەبێت بەڕێزان، سوپاس بۆ میوانەکانمان، بەخێربێن. مامۆستا دیاری گەر لە بەڕێزتانەوە دەست پێ بکەین، سەرەتا لەو دابەشبوونەوە دەست پێ بکەین سەبارەت بووی کە هەندێکیان ناویان لە خۆناوە مامۆستای ناڕازی. ئایا مامۆستای ڕازیمان هەیە؟ بێگومان نەخێر، شتیوامان نییە و دابشبوونیش نییە و بەڕای من ناشبێ بە دابشبوون. لە ڕاستیاوەی هەیە ئەتوانم بڵێم زۆر جار لەگەڵ ئەو برایانە و کوڕە گەنجانی ناو مامۆسایانی ناڕازی ئێمە گفتوگۆمان لەگەڵا کردوون، زۆر جاریش گەیشتوونەتە ئەو قەناعەتانەی کە ئێمە هەمان بووە لەو بارەیەوە. بەڵام ئەمە لەوانەیە وجە نەزەرێک بێ کە ئێمە حەزەکەم یەک شت بە ڕوونی بڵێم. ئێمە بێگومان پاش ئەم گوێ پێنەدانەی دەسەڵات، پاش ئەو هەموو ستەمەی کەوا لە کۆمەڵگایەکە، تەنها لە سێکتەری پەروەردەیا نییە، تەنها لە سەرجەم کۆمەڵگایە، ئاشکرابوونی ڕۆژانەی فەزیحە نەوتییەکان، فەزیحەی فرۆشتنی خاک و سامانی کوردستان، ئەمە لە نەتیجەیا دەسەڵاتێکمان نیشانەیە، بەڕاستی ناتوانین ناوی حکومەتیشی لێ بنێین، تەنها هەنگێ جار پێ ئەوترێ ئەمە مافیایەکی گەورەیە و ئەم وڵاتە بەڕێوە بە ئیعتیمادی کردۆتە سەر هێزی چەکداری و توندوتیژی لەگەڵ ئەو پارەی کەوا بەدەستی هێنێ. ئێمە ئەبێ بزانین ئەمە شێواز و ئەمە دەسەڵاتە کە لە بەردەممانە. بێگومان ئەم دەسەڵاتە باکی بە هیچ شتێک نییە لەم وڵاتەیە، تەنانەت ڕۆڵە گەنجەکانی ئەم وڵاتەش، تەنانەت پرۆسەی خوێندن لەم وڵاتەیە. ئەگەر ڕوخسەتم بەی، ئەوەی کەوا ئێمە جیاوازی لەم بەڕێزانە و ئەم کوڕە گەنجانەی ناو مامۆستایانی ناڕازی یەک شتە، ئەویش ئەوەیە ئێمە باوەڕمان بە دەربڕینی هەموو ناڕەزاییەکانە بە خۆپیشاندان و هەر جۆرە ڕێکارێکی یاسایی و مەدەنی تر. ئەوەی کەوا نەماوە و کاریگەری نەماوە لەسەر شەقام و کاریگەری نییە لەسەر حکومەت، وای لێهاتووە کە ئەگەڕێتەوە زەرەر بە خوێندکارەکانمان بگەیەنێ، زەرەر بە خۆمان بگەیەنێ وەکو مامۆستایان. یعنی بایکۆت کاریگەری نەماوە بۆ چونی تو ئێستا؟ من بەڕای من کاریگەری بایکۆت وەکو چەکێ لەم لەحزەیە پێویستە هەڵپەسێرێ و بیر لە دەرچەیەکی تر بکەینەوە. ڕەنگە بایکۆت وەکو وەکو یەکێک لە ڕێکارەکانی دەربڕینی ناڕازایی مەدەنی ڕۆژ لە ڕۆژان بێتەوە ئاراوە. ئەمە هیچ مانا نییە کە من ڕەفزی بایکۆت زۆر باش، بەڵام لەم قۆناغەدا لەم دیاریکراویدا بایکۆت بەڕای من ئێستا بۆ نمونە مامۆستا ئەگەر ئێمە واقعی و سەراحەت بین، دوێنێ خۆپیشاندانێک کراوە، دوێنێ بوو یا بڵێین مامۆستایان پێرێ خۆپیشاندانە کراوە، خۆپیشاندانەکە لە نەتیجەی خۆپیشاندانێک بوو قەڵەباڵغ بوو لە پاش ماوەیە. من حەزەکەم یەک شت زۆر بەڕوونی بڵێم، یعنی ئەوانەی بۆ نمونە خۆپیشاندان یەکێکە لە ڕێکارەکان. من بەڕای من پێویستە ناڕەزایەکان بەردەوام لەسەر شەقام بن، بەڵام بایکۆت کە گەیشتە ئەوەی زەرەر بە خۆمان و بە خوێندکارەکانمان بگەێنێ، من تکراری یەکەمەوە لە بەرامبەر ئەم بێباکیی دەسەڵات و با بە سەراحەتیش بڵێین ئێمە ئەوانەی کە ناڕازیشن لە دەسەڵات لە حیزبە سیاسیەکانمانە بەڕاستی لە سەر پشتگیریەکی سەرزارەکی نەبێ بە هیچ جۆرێ پشتگیری ئەم هەڵوێستانەی مامۆستایان نەکردووە تاکو ئێستا. لەبەر ئەوە بەڕای من بایکۆت ئێستا جن بۆ نمونە خۆپیشاندانەکان دەیان مامۆستای تیایە کە دەوامەکە ئەوەی دوێنێ ئەو مامۆستایانە نەبوون کە بایکۆتیان کردووە، بەشێکیان لەو مامۆستایانە بوون کە بایکۆتیان کردووە و بەشێکیشیان لەو مامۆستایانە بوون کە بایکۆتیان نەکردووە. ڕوخسەتم بە بەڵام درێژەیان بە ناڕازایەتەکانیان داوە و هاتوون خۆپیشاندان دەکەن. بۆ چونکە دەکرێت بایکۆت ینی داوام بکەن و ناڕەزاتیش دەرببڕن؟ وڵای گەر ڕوخسەتم بەر هەرچەنە قسەکانم بکەن ئەمێ بڵێم لەگەڵ ئەم بەڕێزانەیە لەگەڵ بەڕێزانی مامۆستایانی ناڕازیە من حەزەکەم یەک شت خوا ئەگەر ڕوخسەتم بن هەرچەنە نەختێک هین ئەبێتەوە بەس ئەمە بۆ ڕوونکردنەوە زەرورە کە بێڵم لەگەڵ من خودی خۆم پاش مانگ و نیوێک لە وەکو خۆم پاشان دوایی وەکو لیستی سەربەخۆی مامۆستایان پاشان وەکو لیستی هاوبەشیش کە مانگونیە بەسەرم خۆپیشاندانانە ڕۆی بەڕاستی ئەم بێ ینی ینی ئەمە قسەیەکی حاشا هەڵنەگرە بایکۆت فەوتنی خوێند ساڵێکی خوێندن لەم دەڤەرانەی کە بایکۆتی تایە بە هیچ جۆرێ بەلای حکومەتەوە مەطلب نییە و بە هیچ جۆرێ کێشەی بۆ دروست ناکە. لە ئەجا لەو کاتەشە مانگونیە کە باسە پاش مانگونیە هەستم کرد ئەو بایکۆت و خۆپیشاندانە گەورەی مامۆستا ئەو ئامانجە گرنگانەی بەدی هێناوە کە من بە ئەم بەڕێزانەشم وتووە کە لەمانەی خوارەوە یەکەمین شکۆکی گەورەی بۆ مامۆستایان گێڕایەوە ئەمە یەکێکە لە گرنگترین شتەکان دووهەم یەکەم دەنگی ناڕەزایەت ئەتوانم بڵێم تاک نا ناڕەزایی زۆرە بەس تاکە دەنگی ناڕەزایی ڕێکخراوە لەسەر شەقام دەنگی مامۆستایانە کە ئەمە وتنی بەرامبەر ستەمکاری و زوڵم شتێکی زۆر گەورەیە و هەمومان بەشداریتیان سێمینی بڵین و نەڵین توانی ئەو بەندە حیزبیەتێک پشکێنێ کە بەردەوام مامۆستایانی بەند کردبوو لێنا بیرت نەچێ لە باس تا ئەم مانگ و نیوەی کە من باسی ئەکەم زۆربەی هەرە زۆری خوێندنگاکانی ئەم دەڤەرانەی کە ناورا دەڤەری بایکۆت نەیکردبۆوە من بۆ لەو کاتە بە ڕای من بۆ ڕاگرتنی ئەم پشکۆیانە من ئەیڵێم مەتڵەب ئەم حکومەتە پەرلەمانی پەک زۆر باش ئاسمان و ڕێسمانە فرۆشێ. ئێستا جەنابت بایکۆت شکاندووە وەکو خۆت؟ من تا ئەم لەحزەیە نەمشکانەوە بەڵام دووی یەک بەپێی ئەو دەیشکێنیت؟ بەڵێ دەچمەوە هۆڵەکانی خوێندن. باشە بۆ ئین بایکۆت ئێستا چارەسەر نییە. بەڵێ مامۆستا جەنابیشت بەخێر بێی. سەبارەت بەوەی کە مامۆستا باس لەوە دەکە ئێوە هەر بەردەوام لە خۆپیشاندن ئێستا بایکۆت چارەسەر نییە بۆ ئێوە بیر لە بەدیلێکی تر ناکەن وایە پرۆژەی ئێوە هەر بایکۆتە؟ سەرەتا من سپاسی ئێوەکەم و سپاسی بینەرانتانەکەم. بەخێراتنی بەڕێز مامۆساشەکەم بەڕاستی ئەبێ ئێمە بزانین بایکۆت لە بەرامبەر چی ڕاگەیەندرا بایکۆت دوایەوەی کە ستەمێکی پیلان بۆ داڕێژراوی چەپەڵ لەلایەن دەسەڵاتدارانی هەرێمی کوردستانەوە دژی سەرجەم پێکهێنەرەکانی کۆمەڵگا پەیڕەو کرا بۆ برسیکردن و بە چۆکداهێنانی تاکەکانی کۆمەڵگا لەو نێوەندەدا سەکتەری پەروەردەشی گرتەوە و. ئەو وەختە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان وتیان ئێمە نسبەیەک تقریبا بە معدلی لە 50 ڕاتبی موچەخۆرانی منتەسبی وەزارەتی پەروەردە پاشەکەوتەکەین بۆی کە بتوانین بە 30 ڕۆژ جارێک موچەتان بینێ. ئەمە پار موچەی تقریبا سێ مانگیان نەداوە. پار کە موچە بە کاملی بوو. ئێستاش کە موچە بووە بە ڕوبعە موچە و بە نیو موچە ئێستاش هی دوو مانگیان نەیاوە ئەمساڵ. لەبەر ئەوە ئەمەی کاکرێت سیاسەتێکی برسیکردنی سیستماتیک و پیلان بۆ داڕێژراوە و مامۆسایانیش وەکو پێکهێنەرێکی سەرەکی کۆمەڵگە ناکرێت چاویان دابخەن و چاو شۆڕ بکەن لە ئاست ستەمێکی ئاوا کە دەسەڵات بەبێ گوێدانە شعوری تاکی ئەم کۆمەڵگایە بە شێوەیەکی قێزەونیەت بڕیارەکانی خۆی بەسەر تاکەکانی کۆمەڵگا ئەسەپێنێ. بۆیە مامۆستا وەکو توێژێکی زیندووی کۆمەڵگا هاتە دەنگ و مامۆستایان خۆیان لەبەر ئەوەی کە سەندیکایەک یان ڕێکخراوێکی ئەگەر مامۆستا هاودەنگ بێ لەگەڵمان کۆدەنگ بێ هاوڕا بێ ڕێکخراوێکی زینوو نەبوو کە دیفاعیان لێ بکا. یەکێتی مامۆستایان مردووە نا، بۆچونی تۆ؟ مردووە بەڵێ، بە مردووە؟ بۆچونی من بەڵێ. ئەنی مردووە، بەس من ئێوە نازانم مامۆستا ڕەنگە باشە. وەکو تاک، وەکو تاک ناڵێم، وەکو ئەشخاص تیایەتی خەڵکی تیا زینووە، بەڵام وەکو ڕێکخراوەکە مردووە؟ مردووە بەڵێ. ئەی وەکو خۆ- ڕێکخراوەکە، ئەی- بەڵام خەڵکیان هەیە. باش. خەڵکیان هەیە کە بە تەنها دیفاعەکە. بۆ باشە، نمونە بەس ئێوە وەکو سکرتاریەت هەیە. مامۆستایانی ناڕازی خۆتان بە زیندوو دەزانن ڕێکخراوەکەتان؟ ئێمە ڕێکخراوێکی، ئێمە گروپێک یا ئەنجومەنێکین کە نەبووینەتە ڕێکخراو ئێمە. باشە، بەڵام خۆتان بە زیندوو دەزانن. بەڵێ، ئێمە خۆمان بە زیندوو دەزانین. باشە، زۆر باشە. بەس سەبارەت بۆی کە ئێوە جگە لە بایکۆت حەلی ترتان هەیە، جگە لە بایکۆت؟ بایکۆت وەک مامۆستا دەڵێ ئێستا کاریگەری ماوە؟ بەڵێ، بایکۆت کاریگەری هەیە و من حەزەکەم یەک شتی تریش بڵێم بەڕاستی وەکو ڕوونکردنەوەیەک. تەنها دەستەی مامۆستایانی ناڕازی لە مانگی هەشتا بەیاننامەیەکیان بڵاو کردەوە ڕایانگەیان کە بایکۆتی هۆڵەکانی خوێندن ئەکەن. هەتا ئێستا هیچ کەسێکی تریش بڵاوکراوی بڵاو نەکردوێتەوە، نە ڕێکخراو نە غەیری ڕێکخراو. یعنی مامۆستاوانە بایکۆتیان نەکردوێت تا نا، نا، بشکێنن؟ نا، من ئەوەی کە ئاگادارم نازانم ئەگەر. وەڵا من حەزەکەم لەگەڵ ڕوونکردنەوە لەسەر تەمان جەنابت، من بۆ هەنگێک لەو قسانەی کە لەسەر یەکێتی مامۆستان بەڕای من ئەو ڕۆڵەی کە ئێستا ئەم بەڕێزانەی بینە بووە دەبوایە یەکێتی مامۆستایان بیان بینایە لە ئەوەڵەوە، بەڵام بێگومان ئەم قسانە بەس حەزەکەم لە یەک خاڵا بڵێم وەکو ئەشخاص مەڵێ. بەڕاستی ئەم لیستی هاوبەشە من لەگەڵ ئەوەشا زۆر ملاحەزەم هەیە لەسەری، چونکە لیستەکە یعنی لیستێکی حیزبیە، چونکە کۆمەڵەیە گرتووە گۆڕانە ئەوەی کە تیایەتی سەربەخۆیەکە بە ناوی سەربەخۆیشەکە، بەڵام ئەم لیستە تا ڕادەیە توانیومانە چونکە سەراعاتی زۆرمان کردووە. بەس حەزەکەم لەسەر بایکۆت ئەم قسەی مامۆستا ئاوات ڕاستە ئەم برادە، بەس حەزەکەم بایکۆت تەنها ئەمان ئەمە تا پێشینەیە نێ کرد بێتیان. من هەر بیری جەنابتی ئەخەمەوە، یعنی بایکۆتی تر کراوە و بەڕاستی، خاڵی گرنگیشی بەدەستێنەوە. من حەزەکەم دووسێ شت، یعنی ئەگەر ڕوخسەتم بی لە 2004 خۆپیشاندان کراوە، ئەوە بوو دەرماڵە زیاد کرا، نەتیجەکەی دەرماڵە زیادکردنی مامۆسایان بوو. لە چەند ساڵێ لەمەو پێش بایکۆتی هێڵەکانی خوێندن بۆ ماوەی دوو ڕۆژ کرا، ئەزانی چەند موچە گێڕایەوە؟ جیاوازی موچەی نێوان هەولێر و سلێمانی هیوا هەبووە، مامۆستای وا هەبووە و هەروە کارمەندی وا بووە، 12 ملیۆنی لەو بایکۆتە دەست کەوتۆتەوە. یەک خاڵی تر ماوە کە گرنگە باسی بکەم، بایکۆتی لەگەڵ خوێندکارانە لەناو خوێندنگاکانە لە حەڤەی شوباتە کاتێکەوە هاتنە سەر جەیش و هین هاتووە سەر شەقام پەلاماری خەڵکیە، ئێمە ئەو بایکۆتەمان ئەنجام. بەڵام بێگومان ئەم کوڕە گەنجانەی جگە لەمانە دەستەی داکۆچیکردنی زانکۆکانەیە، دەستەی داکۆچیکردنەیە لە هەڵەبجە، ئەمانە ئەم کۆمەڵە بوون بێگومان دەوری سەرەکییانە بوو. باشە. و ئێمە هەدەفەکەمانەوە کاکە باشە، بەس گەنجانە مامۆستا، ئەمانە بکەن. ئێوە بایکۆتتان کردووە تا بایکۆت بشکێنن؟ ئەزانی چۆنە کاکە، تۆ لە نەتیجە مامۆستا من پێشەکی باسم کرد، مامۆستاش باسی کرد، معاناتێکی گەورە هەیە لە ئیدا. زۆر تۆ باشە. مەرج ئەوە نییە، بۆی بەس گەڕێن حەزەکەم. مامۆستا ئاواز بکە، بەسەر چاو کات ئێستا من بڵێ. ئەوە دەمە. بەس بۆ وەڵامە. ئەمە مەسەلە شکاندن و نەشکاندن نییە، تۆ باسی کاریگەریەکەی بایکۆت کە کراوە کە ئەمان وەکو بەیان کردوێنە هەموو مامۆستایان کردوێتی، خۆ بە تەنیا ئەمایان نەیان کردووە، هەموو خوێندنگاکان خۆ هەموو مامۆستایان بەیانیان دەرنەکردووە. بەڵێ، سوپاس. بەڵام شکاند حەزەکەم هەر ئەو مامۆستایانن کە لەسەر شەقام بوون ئێستا چوونەتەوە خوێندنگاکان. زۆر باش، بەس مامۆستا کاتی جەنابت. سەبارەت بەوەی کە کاریگەری ماوە بایکۆت یان؟ بەڵێ، جا من، حەزەکەم ئەوەی کە مامۆستا دیاری وتی زۆر جوان بوو، وتی سێ خاڵی زۆر گەورەی پێکهێنا ئەم بایکۆتە بەدەست خست. یەکەمیان شکۆیەکی گەورەی بۆ مامۆستا گێڕایەوە، دووەم تاکە دەنگی ناڕەزایی ڕێکخراو بوو، سێیەم توانی بەندە حیزبیەکە بشکێنێت. باشە چ ڕەوایەتیەک هەیە تۆ ئەم دەستکەوتانەت هەبێ و بێیت دەستبەرداری ببی؟ کە بایکۆت ئەم شتانەی بۆ خەڵک دروست کردبێ، بۆ مامۆستا دروست کردبێ، چی وات لێکا تۆ بیشکێنی؟ ڕوخسەتم بێ ئەگەر من بەس وەڵامێک- خۆڵم با دواتر بکەم. با قسەکانم بکەم. من بایکۆتێ شکۆی بۆ من گێڕابێتەوە چۆن دەستبەرداریە بم؟ نێوان دەستبەرداری بوون. نا مامۆستا ئەڵێ ئەڵێ بایکۆتمان شکانوە وەکو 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 پێش بەیانی وتمە شکێنم من وەکو خۆم وەکو ڕێکخراوە وەکو نا وەکو خودی خۆم باوەڕ بێ من ئەمە قەناعەتمە پێ ئەوەی جەنابە بەس هەوڵ یعنی ئەبێت تۆ التزام کەی بەو بڕیارەی کە ئەیدەیتەوە ئەیدەی فەرموو قسەکانت تەواو کە چونکە قسەم هەیە لەسەر. جا من ئەمە ئێستا قسەیەکی تر هەڵەگرێ ئەڵێ بێ ئیلتیزام کەی بەوەی کە بەو بڕیاری کە ئەدرێ ڕەنگە خۆشی کە ئەیدەی خۆ دەیدەی کە خۆ دەیدەی چونکە من خۆم یەکێکم لەوانەی کە ئەو بڕیارەم داوە بەڵێ بڕیاری داویش باشە من ئەڵێم لەگەڵ ئەوەی کە یەکێتی مامۆستایان و پێکهێنەرەکانی ناو یەکێتی مامۆستایان بایکۆتیان ڕانەگەیانوە هیچ ڕەوایەتیەک نییە ئێستا من شتێک خاوەنی نەبم چۆن ئەتوانم بیبەخشم ئەتوانم بچم مساومەی پێ بکەم لەگەڵ خەڵکە لەسەر مێزێک داینێم و قسەی لەسەر بکەم لەبەرەوە مامۆستایان و دەستەی مامۆستایانی ناڕازی لە سەرجەم شار و شارۆچکەکان لە هەردوو ئیداری گەرمیان و ڕاپەڕین لە پارێزگای سلێمانی و پارێزگای هەڵەبجە ئەوان بایکۆتیان ڕاگەیانەوە ئەوان خاوەنی ڕاستەقینەی بایکۆتن ئەوانن ئەتوانن بڵێن ئەشکێنین یا بەردەوامە بین لەبەرەوە من لەگەڵ ڕێزم وەکو ئەشخاص ئەمانە خەڵکی زۆر زۆر و بە مامۆستای خۆمانیان نەزانین بەڵام حەقی ئەویان نییە لە ڕووی ڕێکخراوەیی ئەمە بکەن بێن دەست بەرن بۆم خاڵە چونکە ئەوانی تیانین ئەمانە پشتیوانمانن یان ڕاوێژمانە دەنێ سەرنجمان ئەدەنێ ئەمە لێرە ئەم نقطەی زعف ئەمە نقطەی قوەیە قسەمان لەگەڵ ئاکەن بەڵام لە کۆی ئیشەکەیە خۆیان نەزانن خۆشیان دان بەوە نێن کە حەقی ئەویان نییە بێن بڵێن ئێمە بایکۆتەشکێنین یان نازانم چی یان مساومەی پێەکەین یان بۆ نمونە هەنێک لەو وەکو مامۆستا ئاماژەی پێدا هەندێک لەو لیستانەی ناو یەکێتی مامۆستایان حزبین. ئەمانە ئەگەر حزبەکانیان بێنە سەر مێزی گفتوگۆ مساومە بکەن لەگەڵ لەگەڵ حزبێکی دیاریکراو کە پارتیە یان فراکسیۆنەکانیان لە ناو یەکێتی مامۆستایانە هانەدەن بۆ شکاندنی بایکۆت. مامۆستاش بەڕاستی لوعبە نییە بەدەست حیزبەکانەوە ئەم حیزبانە نەمە مقڕیان بەم خەڵکە گرتووەتەوە هەرچی مساومەیە هەیە ئەیکەن تۆ جارێ لەم لاوە پەرلەمانە تعتیل کراوە پێت ناخۆش نییە لەبەر بڵێ لەبەر کەسوکاری شەهیدان لەبەر ڕێزی کەسوکاری شەهیدان لەبەر خەڵکی فەقیر و هەژار با من بچم پەرلەمان تعتیل کراوە بیخ کارای کەمەوە هی تەڵێ مەکتەب پەکی کەوتووە کاکە گیان تۆ جارێ دەسەڵاتی تەشریعیت پەکی کەوتووە لێی دراوە تۆ بچۆ ئەگەر ڕاستەکەی تو دڵسۆزی بچۆ ئەوە کاراکەرەوە پێش ئەوەی کە بێی بێی فرمێسکی تیمساحی بۆ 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 مناڵ و بۆ پەروەردە بڕێژیت لەبەرئەوە ئێمە پێمان وایە بایکۆت قوتی خۆی ماوە و من حەزەکەم یەک شتیش بەڵام زۆرینە ئێستا نەیشکاندووە مامۆستایان زۆرینە نەیانشکاندووە. ئەبێ لە ڕاپۆرتەکە شتێک زۆر جوان ئاماژەی پێکرابوو من هەر حەزەکەم لێرەشەوە دەستخۆشی بکەم لە پەیام کە بەڕاستی ئەوەی کە من ئەیبینم لە تۆڕە کۆمەڵایەتیەکان مجامەلە نییە کە من ئێستا لێرەم قسە بکەم بەڵام پەیام یەکێک بۆ لەو کەناڵانە کە خەڵک بەڕاستی بە دەنگی خەڵکی ئەزانێ ئێستا لەم مەوقیفەیە خاستەن دوێنێ پێرێ بە تەنها پەیام بۆ شتەکانی وەکو خۆی گەیانوە ئەمە جێی دەستخۆشی ئێستاش لە ڕاپۆرتەکە ئاماژە بۆ درا کە هیچ کام لە داواکاریەکانی مامۆستایان جێبەجێ نەکراوە و ژمارێکی زۆر زۆریش لە لە مامۆستایان هێشتا نەچوونەتەوە ناوەندەکانی خوێندن و لە شوێنێکی تریش ئاماژە بەوە درا کە فشارێکی زۆر زۆر کراوە. فشار کراوە؟ فشارێکی زۆر زۆر کراوە، مامۆستا ئەتۆقێندرێ، مامۆستا هەڕەشەی فەسڵکردنی لێکرێ، مامۆستا هەڕەشەی نەقڵکردنی بۆ لادێ دوورەکان لێکراوە، مامۆستا هەڕەشەی ئەوەی لێکراوە، مامۆستا هەیە وتویانە گەر نەیەیتەوە ئێمە چین خەڵکی تر لە شوێن دانێین. بۆیە من ئەڵێم بەڕاستی هیچ شتێ وا لە مامۆستا ناکا ئێستا بایکۆت بشکێنێ چونکە بەڕاستی من مامۆستایەک دوێنێ قسەی لەگەڵا کردوم ئەڵێ من لە سەی سایەقم 200 هەزار وەرەگرێ مامۆستای گرێبەستە ئەبێ 160 هەزار با بە کرێ سیارە ئەی چی بدا بە مناڵەکەی و چی با بە مەسرەفی ماڵەکەی یعنی 40 هەزاری بۆ مێنێتەوە بۆ مانگێک لەبەرەوە هیچ ڕەوایەتیەک نییە بۆ ئەوەی کە بایکۆت بشکێنرێ و هیچ شتێک نییە یعنی هیچ کام لە داواکاریەکانی خەڵک جێبەجێ نەکراوە. و دوایی ئەوەش کە پێی وایە کە لەبەر فەقیر و هەژار، لەبەر مناڵی فەقیر و هەژار و لەبەر ساڵێکی خوێندن ئەچێتەوە بۆ ناوەندەکانی خوێندن، بەڕاستی من گومانم هەیە لەو قسەیە. لەگەڵ ئەوەشا من ڕێزی زۆر زۆر تەواوم هەیە بۆ مامۆستایانی هاوڕێم و هاوپیشەم کە بە هیچ شێوەیەک ئێمە خۆمان لەوان جیا ناکەینەوە کە چوونەتەوە بە هەر هۆکارێک چووبنەوە بۆ دەوام ئێمە بەیەکەوە درێژە بە خەبات دەدەین و بەردەوامە بین لەم خەباتە. زۆر باش. بەس ئێوە پرۆژەی بەدیلتان نییە مامۆستا، یانی هەر بایکۆت مامۆستا دەڵێ بایکۆت کاریگەری نەماوە. کرێکاری نییە، پرۆژەی بەدیل نییە جگە لە بایکۆت. ئێمە خەباتی مەدەنی هەر ئەوەیە کاکە گیان، خەباتی مەدەنی من چی ترم بەدەستەوە، خۆ ناتوانم بچم پەلاماری چەک بەم و خەڵک مامۆستا چی تری پێکرێ، هەر خەباتی مەدەنیە، بایکۆتە و خۆپیشاندانە. بەڵام و دەڵم بۆ نمونە داوام بکەن و خۆپیشاندانیش دوای دەوام چین بۆ نا، من مەرج نییە ئەوە، یانی ئەڵێم ئەمە وای لێ هاتووە، چونکە ئەمن حەزەکەم ئەو ئەوە بۆ بەڕێزانە نمونە بە تەحدید سابە ئێستا من پرسیارێکی لێکەم مامۆستا فەرموو ئێستا چی میکانیزمێکت پێیە بۆی کە تۆ من بەیانی بەسەر بچمەوە؟ چاو، بەسەر چاو. من هەنگێ حەزەکەم یەک نەخت قسە لە قسەکانی بەڵێ. کاکە ئاوات بکەم. بێگومان وتی بایکۆت ئەو مەکسەبانەی بەدەستهێناوە، کاکە مەکسەبانە ناسڕێتەوە بۆی تۆ دەوام بکەی. شکۆی مامۆستا گەڕایەوە بە زۆر بە فعلی بۆ بە بایکۆت؟ چونکە بە هەر بە هەموو بە هەر جوڵێک بێ، بەڵام بزەبت ئەم ئەی بە جارە شکاندن، ئەی جا بە حەزەکەم شکاندن یەک مامۆستا. ڕستە. جەنابت خۆت باش ئەزانی ئەمە کەرەستەیە تۆ هەڵەبژاردووە، یەکێکە لە کەرەسەکانی ئیشی مەدەنی، وانییە کاکە؟ بەڵێ. تۆ مەرج یانی شەرت ئەم کەرەسەیە بگۆڕی بۆ کەرەسەیەکی، بۆ نمونە مانگرتنی کۆمەڵێ مامۆستا لە بەر شوێنێکە، مانگرتن لە ناخواردن، لە خواردن، مەجموعەیە مامۆستا، ئەمەش کەرەسەیەک نییە؟ خۆپیشاندان کەرەسەیەکە لەگەڵ خوێندکارەکانتا لە ینی کەرەسەی زۆر هەیە، بەڵام بێگومان بایکۆت ئەوەش ناک خودی بایکۆت، خودی بایکۆت نییە، لەبەروی هەموو مامۆستایان ڕژانە سەر شەقامەکان و دەرگای هەموو مەکتەبەکان داخران، ئەوە شکۆی مامۆستای گەڕانەوە، ئەوە ئەو داچڵەکانەی یا بە دەسەڵات کە مامۆستا لەمەولا قسەی هەیە و قسەی جدی هەیە. باشە، بەس من حەزەکەم مامۆستا تۆ پرۆژەت چییە؟ ئێستا بۆ نموونە بۆ ڕوخسەت زۆر باشە، بەڵام بەدیلی تۆ ئێستا ڕوخسەت بۆ مامۆستایان چییە؟ باسی یەکەم ئەگەر ڕوخسەتم بەی. بەڵێ. بەس حەزەکەم دووین بۆ کاکە ئاوات و ئەم کوڕە گەنجانە حەزەکەم یەک شت بڵێم. بەڵێ. بەعزە جارێ هەنگێ قساکەن با من ئێستا من زۆر پێخۆش بوو کە وتی هاوکارەکانم و هاوڕێکانم من لەگەڵیان ئەگەر دەوامیش بکەنەوە هەر هەمان هاوڕێم وەنە، چونکە خۆت باشە زانی فەیسبووکە بینی یعنی بە ئەوانەی کە دەوامیان کردوێتەوە ئەنوای قسەی ناخۆشیان پێوتێ کە زەرورە ئێوە بەڕاستی وەکو ئەو گەنجانەی ناو مامۆسانی ناڕازی ئەمە بە هیچ جۆرە قبوڵ نەکەن و ڕەت بدرێتەوە. بەڵام هەندێک قسە ئەکرێت هەستەکەم قسەکان لە هی دەسەڵات دەچن. چۆن؟ بەسم بۆ نمونە بایکۆت من خاوەنی نەبم چۆنە بێ بیشکێنم؟ برای بەڕێزم ئەم قسەیە لەگەڵەوە بێ جاخۆ ئەو برادەرانە بڵێن شۆڕشی ئێمەیە کەس بۆی نیتر هیچ قسە بکە ئەوەی شۆڕشی کردبوو خۆ بەس بۆ نمونە ئێستا لەم دەڤەرەیە یەکێتی نیشتیمانی کوردستان زۆربەی شەهیدەکانی ئەم دەڤەرەی ئەوە ئیتر کە شۆڕش خاوەنی بوو من ناتوانم هیچ قسەیەکم هەبێ ئەمە نییە لە نییە ئەوە ئەو جۆرە ئیشکردنانە بیما فیهم کاکە ئاوات ئەو قسانەی کە بە مامۆستای بەرامبەر کە بە هەچ هۆکارێ بە جەناب دەڵی تۆقین جەناب دەڵی بە فۆرم یاخود بڵێین لە ترسی لەوانەیە لای ئەو وابێ معاشەکەیە بڕێ لەوانەشە زۆر ئێستا بۆ نمونە هەر بەیانی کۆمەڵی خوێندنگای خوێندنگایەکی یەکیەکانی ئەم شارە هەرچەندە من حەز ناکەم تەفزیل بەم لە نێوان خوێندنگا و خوێندنگایە بەیانی بایکۆ دەشکێنن باوەڕێ بێ هیچ هەمێکیان نییە و من دڵنیام کە بە هیچ جۆرە نە جۆیە نە دەسەڵاتی حیزب نە بە خەیاڵیشیان نەهاتووەمە بەڵام گەیشتوونەتە ئەم قەناعەتەی ئەم بایکۆتە ئیتر کاریگەری نەماوە من بۆ نمونە بەڵام کە تۆ شتێک بڵێن هەنگاوێ دژی ئەوەی تۆ بنێی نابێ ئیتیهامی ئەوی تر بکەی من کردوومە تۆ نابێ ئەوەی مقابلی بکەی ئێمەش ئینجا حەزەکەم باشە، بەس ئێوە لەگەڵ بەڕازە ئەو باشە، برادەرانەی پرۆژەی کە بەدیلی بایکۆت لای ئێوە چییە؟ هەر یەمە سەر جوابەکە بەس حەزەکەم لەگەڵ کاکە ئاوات و جەنابتا ئەمە ڕوون بکەمەوە. من خودی خۆم ناڵم لەگەڵ زۆر لەم ینی لەو مانگ و نیوەی کەوتم پاش مانگ و نیوە قسەم کردو بە شخصی لەگەڵ ئەنجومنەکە زۆربەی یەکە بە یەکان ناوەکان یەتوانم بڵێم کە لەویان هەنگ برادەر من هەنگێکیان کاتێک کە ئێمە لەوانەیە ئەو مانگرتنانمان کردووان خوێندکار بوون با ئەم یعنی ئەیان ناسم قسەم لەگەڵا کردوون لەبەر ئەم شتەمە ئەم شکۆیە با ڕابگرین لێرەیە دەسەڵاتەکە هی خۆت بێ. جا حەزەکەم لەسەر ئەوەی کە ئێمە ئێشکێن و ئێمە هێشتا لەگەڵ ئەوەشا کە ئەم قسەی کە باسی کاک هەوا دەکەم من بە قسەیەک ئەکەم بە قسەیەکی ئەزانم کە زیاتر لە کلتوری دەسەڵاتەوە هاتووە نەک لە کلتوری ئەوەی مامۆستا. مامۆستاوە؟ بەڵێ ئەوەی کە بایکۆت ئەبێ ئێمە بیشکێنین خەڵکی تر نابێ بیشکێنێ. چونکە تۆ خۆ دەکەی بە خاوەن شتی تر کەسی تر بۆی نییە دەستکاری بکا لەوانەیە پارتی خۆی بکا بە خاوەنی ئەم وڵاتە لەبەرەی لە ئەیلولەوە شۆڕشەکە حیزبی شیوعی بڵێ من 50 ساڵە ئەم شۆڕشم کردووە من خاوەنی هەموو شتێکم و یەکێتی و بامان شێوە بەڵام من لەگەڵ ئەوەشا من حسابی ئەوانەمان کردو ئێمە گەوتینە گفتوگۆ لەگەڵ ئەم برایانە بۆ دەرچەیە بگەڕێین و هەمویان گەیشتنە ئەو قەناعەتی کە ئەم دەرچەیە بدۆزینەوە و بەڕاستی ژێڵم ئەو برادەرانە زۆربەی هەرە زۆریان ڕایان وابوو کە پێویستمان بە دەرچەیەکە بە فعلی بایکۆت خەریکە کاریگەری نامێنێ. دەرچەکە چییە؟ ئەس بە یارمەتی خۆم حەزەکەم بۆی بەڵێ ئەگەر ڕوونی بە کورتی ویستی بەس بکەن بە ناو ئەمە بەرشمان ئەبێ بە. بڵێم چونکە بەڵێ. کاک ئاوات وا نازانێ ئێمە ئەوانمان پەڕانوە شتی وامان نەکردووە. من خودی خۆم ڕام وابوو ئەبێ هەرچ بڕیارێک بدرێ لە بایکۆت شکاندنا ئەم کوڕە گەنجانە عەزابیان چەشتووە هیلاک بوون لەسەر جادە بوون لێیان دراوە هەرچەنە. کە خۆشی باش دەزانێت تایەتی لە لیستەکەی ئێمە کە سەربەخۆیە گیراویشە و ئیانەش کراوە، سەیارەیان سووتاوە، ئەنواعی یانی ناخۆشیان بەرامبەر کراوە. ئەوەی کە پێویستە ئەو بڕیارە بدات ئەم بەڕێزانن. گەیشتنە قەناعەت لەگەڵمانە لەوەی کە چون بۆ ئەنجومەنی پارێزگا لەسەر چوار خاڵیش ڕێکەوتبووین، چوار خاڵەکە لەوێ خاڵێکی تریان بۆ ئیزافە کردبوو کە نەگەیشتنە نەتیجە، دیار بوو ئەیانویست هەنگێ لەو برادەرانە و بایکۆتە نەشکێنن. من ئێستاش ئەیڵێم بایکۆت لە کات و شێوازی جیاوازە کاریگەریە بێ، ڕەنگە سبەینێ یا پاش ماوەیە کاریگەری خۆی بەدەست بێنێتەوە تۆ دەستی بۆ بەریتەوە. باش. بەڵام من حەزەکەم دەرچە چییە؟ کاکە من کاکە ئاوات جەنابە باسی نمونەیەکی زۆر جوانە کرد. ئێمە هەموومان ئەم هاوسۆزیمانەیە ئێستاش کە بشچینەوە دەوام یاخود بایکۆتیش بەردەوام بین باوەڕ بێ ئەو کەسە هەر 200,160 هەزار وەرەگرێ هیچمان لە معاناتەکەی کەم نەکردێتەوە من ئەڵێم ئەگەر ئەو 1150 هەزارە با بڵێین ئەگەر کەسیشمان سیقەیمان پێ نەبێ ڕەنگە زۆر لەم معاناتە کەم نەکاتەوە بەڵام من حەزەکەم ئەی تۆ حسا کاکە ئێمە ئەم وڵاتە باسمان کرد بەرپرسیارەتی تیا نەماوە بەرامبەر هیچ شتێ بەرامبەر خوێندکار ئێمە ئەم دەسەڵاتەی ئێمە لەوانەیە پێی خۆش بێت ساڵێکی خوێندکاران فەوتێ کاکە نابێ ساڵێکی ڕانیە بفەوتێ لەبەرەوەی پار و پێرات یەکەمەکان لەوان بوون ئەو کوڕانە چی بکەن ئەی ساڵێکی هەڵەبجە کە پار لەوان بوو ئەی سلێمانی کە پار لەوان بوو نابێ فەوتێ من بەڵێ سوپاس دەکەم. نامەی خوێندکارێکە بەس پێ ئەڵێم بۆ بەڵێ، ئەگەر بە کورتی سوکان ناو بەس زۆر بڕمان بەسەر بێ. ئەو چاوانم خوێندکارەکە هەمان قسە. بەدیلی ئەوانم نەزانی ئێستا. بەس من زۆر باشە دوایی بەس بەسەر چاو خۆی جۆ لە بەڵێ جەناب دەگرم. چونکە ئێستا ناوبڕمان هەیە دواتر کات پێدەم مامۆستا بەڵێ بەس حەزەکەم ئەو نامەیە بڵێم. بەڵێ دوایی نامەکە باسەکەی بەڵێ بینەرانی بەڕێز ناوبڕی کورت و دەگی دواتر دەگەڕێین وڵاتان لەگەڵمان بێن. بەرنامەی ئەمڕۆ بە سپۆنسەری کۆمپانیای ئەسێ بۆ بازرگانی مۆبایل شیری ئاڵتون سا. ئەسێ یەکەمین مۆبایلی مارکەی کوردی، کۆمپانیای ئەسێ بە لەبەرچاوگرتنی قەیرانی دارایی مۆبایلە تایبەتەکانی دەکاتە قیستی مانگانە، کیو فۆر 14,000 دینار، کیو فایڤ 17,000 دینار، پەلە بکە ببە بە خاوەنی یەکێک لە مۆبایلەکانی ئەسێ کە دوو مۆدێل و چوار ڕەنگ لەخۆدەگرێت بە قیستی زۆر گونجاو. ئەسێ پێشەنگی تەکنەلۆژیای نوێ. نهێنی ئەم سەرکەوتنە گەورەیە تەنها شیری وشکی ئاڵتونسایە، تامێکی ڕاستەقینە و 100% سروشتی، نۆشی کە و هەمیشە بە بەهێزی بمێنەرەوە. تۆپ ئارت، تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام. تۆپ ئارت. تۆپ ئارت. دووبارە سڵاتان لەبێت بەڕێزان مامۆستا ئەگەر لەسەر بەدیلەکە پەیام بڵێ بەدیلی بایکۆت بەسەر چاو بەس حەزم چونکە بۆی کاتی مامۆستاش بدەین. با ئەی بەسەر چاو گوێ بە تەواتی گوێ لە کاکە ئاوا باش. دەگرین بەس حەزەکەم یەک شت بڵێم ئەم مامۆستاوە نمونەی 200,100 ئەوە ڕاستە باوەڕە بێ من خوێندکارێ نامەیەکی بۆ ناردوم باوە ئەڵێ مامۆستا هەست بە ئازارەکانی ئێوە ئەکەم باوەڕە بێ ئیشەکەم بەڵام تخوا لەبەر خاتری خوا تکایە من لە پۆلی دوانزەم با ئەمساڵ مستەقبەلم هەتێ وەرەوە دەوام بکە. ئێمە لە بەرامبەر ئەم ناخۆشیانەیە ئەم ئەم ئەی خوێندکارانیشمان هەیە. بەڕێزان من ڕەئم وایە ڕەنگە هەڵە بم ڕەوایە با ڕەئی من ئەم حکومەتەی ئێمە بێک باکە لە بەرامبەر ساڵێکی خوێ فەوتانی ساڵێکی خوێندنە بە ڕادەی زۆر ماوەتەوە سەرەوەی کاکە حەکیم مامۆستا ڕاستە بەڵام بەرپرسیارەتی ئەساسیەکەی چییە؟ باش. پەروەردەکردنی خوێندکار. باش بەس مامۆستا تۆ بەدیلەکە ئێستا پێ نەوتین بەڵێ، من پێ بەدیلی بایکۆت بەلای ئێوە چییە بۆ نمونە ئەگەر مامۆستایان من پێم وتی ئەمانە هەمووی ڕێگەن. تاقیەکەیتەوە ئەچیتە ناو خوێندنگا لەگەڵ خوێندکاران تا ئەگەر یەکێک لەم داواکاریانە تێپەر نەبوو لە ناو خوێندنگایە بیکەی لە هەروەها ئەتوانی بیت مان بگری لەبەر شوێنە ئەوانەی کازانی کاریگەریان هەیە مانگرتن بێ لە خواردن بێ مانگرتنی بە پێوەستان بێ هەرچێ بێ ڕێکاری ئەوەیەکەن لە ئایندەیە. هەرچ کاتێک کاکە ئاوات من بزە وەکو خودی خۆم وەکو دڵنیاش دەکەم لە سەربەخۆ و لەگەڵیش لیستی هاوبەشیشە هەرچ کاتێ ئەو چوار خاڵە و ئەمە کام چوار خاڵ تخوا بڵێ لای خەڵک ڕوون بێ؟ اتفاقمان لەسەر چیە خاڵەکان؟ خاڵەکان یەکەم سە بۆ 150 هزار هاندانەکە ئێ ئەو- کە بدرێ بە ماسان حەزەکەم لێرە یەک خاڵ بڵێم بەڵێ. ئەمڕۆ من بە- بەس خۆم نەمدیوە و جۆم لێ نەبووە اه، بەڕێوەبەری گشتی پەروەردە و تەسریحە با بەس با باسی لەوە کرابوو. بە لە شوێنێکەوە بینیم. وتی هەندێکی ناگرێتەوە. حەزەکەم ڕەخسە. لە یەکی دوانزە ئەڵێ ئەوەی دەوامی کردووە گرێتەوە ئەوەی لە دووی یەک دەوە بۆ نمونە ئەمە یەکێکە کە پێشێلی ئەو ڕێکەوتناکە ئەگەر بە کورتی مامۆستا بۆی کاتی ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم قەرەبووکردنەوەی خوێندنی ئەم ساڵی خوێندکاران بە مەرجێک نەبێتە سەر فشار لەسەر خوێندکار و لەسەر مامۆستا باش. و من ئەمەیانم لە هەمویان ئەی سێ. لا گرنگترە سێمینی قەرەبووکردنەوەی زیان لێکەوتووەکان بۆ نمونە ئەوانەی کەوا زەرەری نەفسی و زەرەری مادیان لێکەوتووە کێ بۆ نمونە؟ ئەمە بۆ نمونە من مامۆستا کاکە ئاوات خۆشی و مامۆسایەکی بەڕێزی بەڵێ، تری بەڵێ. زۆر باش. سیارەیان سوتاوە زۆر کە باش. ڕەنگە بە 10 ساڵی معاشەکەیانەوە ئەوەیان ئەوەی بۆ تریان؟ نەبێتەوە. ئە- ئەمە خاڵی سێم وڵای ئێستا حالیەن باشە زۆر باش یەتەوە سپاس دەکەم بیرم. بەس اه، مامۆستا سەبارەت بۆی کە اه، ئێوە ئایا ڕەچاوی اه، کە بە- بەردەوامن لە بایکۆت ڕەچاوی اه، مافی خوێندکارانتان کردووە؟ خۆی ئەسڵەن ئەبێ ئێمە ئەو حەقیقەتە بزانین مادام ئەو سێ شتە سێ چوار شتە هەبێ لە بایکۆتە کە شکۆ بۆ تاکی کورد گەڕابێتەوە کەواتە بایکۆت خۆی وانەوتنەوەیە خوێندکارەکانمان ئێستا ئەگەر بینی بێتە دوێنێشە و ئەوانە لە کاتی پۆستەکانی دوا ڕۆژی ساڵی ڕابردووە ئەیان نووسی ساڵی یەکەمی شکۆ ساڵی یەکەمی شکۆ ینی بوو بە ساڵنامە ساڵی یەکەمی شکۆمان بەڕێ کرد ئێستا پێمان ناوەتە ساڵی دووەمی شکۆ یعنی ئەم ئەمە خۆی وانەوتنەوەیە بەڕاستی ئەمەی کە چەند ساڵە دەسەڵات 25 ساڵی ڕابردوو دەسەڵات کردوێتی لەسەر بێ ئیرادەکردنی تاکی کورد ئەم ساڵ وەڵامێکی باشی وەرگر دەسەڵات و پێی وت و حزبەکانیش پێیان وتن هاوڵاتیان ئێوەیان تێپەڕانوە و ئەم دەسەڵاتە خوێن مژ و دزەی تێپەڕاندووە ئیستا هاوڵاتیان خۆیان مامۆسایان ڕۆشنبیران خوێندکاران پێشمەرگە دێرینەکان خۆیان مبادەرەی ئیشەکانی خۆیان بەدەستەوەیە کەواتە بایکۆت کاریگەریەکی زۆر زۆر گەورەی هەیە و زۆر زۆر گەورەی هەیە. مامۆستا پرسیارێکتان خەڵکی هەژار مەسەلەن منداڵی هەژار ئەوە زیانی بەردەکەوێت لەو بایکۆتەی ئێوە بۆ نمونە منداڵی بەرپرسەکان لە قوتابخانە تایبەتەکان دەخوێنێ بۆ نمونە. منداڵی بەرپرسەکان لێرە ناخوێنن هەمووی لە ئەوروپا ئەخوێنن و گەر بۆ هیچ شتێک خەڵک نەیەتە سەر جادە و خۆپیشاندان نەکا ئەبێ لەسەر ئەوەی کە منداڵی بەرپرسەکان لەگەڵ منداڵی پێشمەرگە و هەژاران ناخوێنن ئەبێ خەڵک لەسەر ئەوە هەڵوێستە بکا و خەڵک بێتە دەنگ چۆن ئەبێم بەرپرسێک کە بە خوێنی کەسوکاری ئەم نیشتیمانە هاوڵاتیانی ئەم نیشتیمانە پێگەیوە و بۆتە بەرپرس و بۆتە وەزیر و بۆتە سەرۆکی حکوومەت و بۆتە چی و چی هەتا کۆتایی ئێستا منداڵەکەی خۆی جیاکاتەوە لە منداڵی شەهیدێک لە منداڵی پێشمەرگەیەک. ئەوە گەورەترین بێ ئەدەبیە بەرامبەر خوێنی شەهیدان و قوربانیدانی خەڵکی هەرێمی کوردستان و ئەوان لێرە ناخوێنن منداڵەکانیان هەمووی لە ئەوروپا و لە دەرەوە خوێنن منداڵی دەوڵەمەندەکانیش ئەو دەوڵەمەندانە ئەوە پلانێکی دەسەڵاتە ئەوێت هاوڵاتیانی هەژار و دەوڵەمەند لێرە بدا بە گژ یەکە من چی کێشێکم هەیە لەگەڵ منداڵی دەوڵەمەنێک ئەسڵەن منداڵی دەوڵەمەنەکان نەبووە ئەم ئەم هەرێمە هەر بەڕێوە ناچوو. بە کەرتی تایبەت ئەم هەرێمە بەڕێوەچێ ئێستا هەزاران کوڕ و کچی شەهید و پێشمەرگە و فەقیر لە لای دەوڵەمەندەکان لە کەرتی تایبەت کارەکەن و ئەشبینین لە ڕەمەزان و لە کوێ و کوێ خەڵک دەوڵەمەنەکان سەرفترادەن بە کەس و کاری شەهیدان و بە پێشمەرگە و بە بۆیە ئەم شەڕە شەڕێکی ئێمە نییە بەڕاستی ئێمە خەڵکی هەرێمی کوردستان دەوڵەمەند و هەژار بەرامبەر دەسەڵاتێ وەستاوین کە دەسەڵاتێکی ستەمکارە. ئیتر کێشەی من نییە ئەم دەوڵەمەند منداڵی خۆی نێرێ دەستی خۆش بێ مناڵی خۆی نێرێ خۆ پارەی لە من نەدزیوە ئەگەر دزیشی کردبێ ئیشی دەسەڵاتی سوڵتەی عامەیە کە بێت دەستی بگرێ بڵێ کاکە بۆ دزیەکەیت. ئەگەر ئەگەر نا ئەمە هەر دەسەڵاتداران هانیان داوە بۆ دزیکردنیش لەبەرەوە ئەمە تیایا دەسەڵات ئەیەوێت درزێ دروست کا لە نێوان پێکهێنەرەکانی کۆمەڵگا کە ئەمەش بەڕاستی ئێمە ڕێگە پێنەدراوە. زۆر باشە بەڵام ئەوی مامۆستا باسی کە سەبارەت بەوەی کە هەوڵێک هەیە من هیچ ئیتیجاهێکی سیاسیە کە بێ ئەو مەنتقەیە مەسەلەن ئەمساڵ خوێندن نەکرێ. من شتی وا نابینم، من حەز ناکەم قسەیە بکەین بەبێ بەڵگە، هەچ کەسێ بەڵگەیەکی پێیە لەو شێوەیە توانێ بیخاتە بیخاتە بەر دەست، بۆ نمونە ئەڵێن پارتی حەزەکا وا بکا، با بە بەڵگە بێ بڵێ کاکە من document م هەیە ئەمە بەڵگەکانە، یەکێتی حەز ناکا ئەمە بەڵگەکان، گۆڕان حەز ناکا ئەمە بەڵگەکان، یەکگرتوو حەز ناکا، کۆمەڵ حەز ناکا. لەبەرئەوە قسەی بێ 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 document بەڕاستی من لەگەڵ ڕێزم بۆ مامۆستا بەس من ئەو قسەیەم لەسەر نەکرد لە بەینی ناوبڕەکەیا کردم من لەو کاتە وتم دەسەڵات بێباکە بەرامبەر خوێندن و من بەڵگەشم پێیە. باشە بۆیە من حەزەکەم هەرچی هەیە با بە بەڵگە بیڵێ و دوایی بێباکیشە بەڕاستی خەڵک چی بکە ینی من نازانم چی بخە مامۆستا چی بکە بەڕاستی چی تر بکە مامۆستا ناتوانێت بچێتەوە سەر کارەکەی مامۆستا قەرزدارە کاکە مامۆستا هەیە بەخوا ئەو ڕۆژە لەگەڵ مامۆستایەکی ڕەفیقم کار حەزەکەم لێرە ناوی بنێم مامۆستا هەورامان نیعمە لەگەڵ مابوو لە جادەی مەولەوی مامۆستایەکمان بینیوە ئەشەلێ مامۆستایەکی بەتەمەن وتمان چیتە مامۆستا قاچی هەڵکردووە وەڵا خوێنی لێ تکا وتم ئەوە چییە؟ وتی بەخوا یەک مانگە پێویستیم بە عیادەیەکی 100 هەزاری هەیە ناتوانم بچم تووشی نەخۆشیەکی پێست بووم ئێ کاکە گیان ئێستا ئەوە داوای لێکەی بچێتەوە بۆ مەکتەب چی بکا قوڕبەت سەرە وەڵڵاهی سێ ئەوی سێ مناڵم هەیە هەرسێکیانم دەرهێناوە لە مەکتەب لەبەرئەوە کاکە گیان مامۆستایانی بەڕێز ناکرێ بەڕاستی تۆ بۆ خۆی لەگەڵ ڕێزم بۆ مامۆستا لە ڕێکخراوێک ئیشەکەی ئیشەکەی بۆ دەسەڵات ئەگەر ئەگەر ئەزانی ئەم دەسەڵاتە بێباکە بەرامبەر خوێندن بۆچی ئێوە ئیستیقالە ناکەن لە ڕێکخراوەکەتان؟ بۆچی پرادۆی لێ وەرەگرن؟ ئەم ئەم ڕێکخراوەی منە ڕێکخراوی یەکێتی مامۆستایان من نازانم جەناب لەوێ یا لەوێ نازانم کاکە تیایەتی پرادۆی وەرگرتووە بەنزین لەسەر ڕێکخراوەکە وەرەگرێ لەم لاشەوەیە دەڵێ دەسەڵات بێباکە ئەگەر بێباگە تۆ چیەکەی لەوێ کاکە؟ پرادۆیان وەرگرتووە؟ بەڵێ پرادۆی پرادۆی پێ بەڵێ لەسەر بەڵێ بەڵێ ئەی باشە مامۆستا لەم لاوە نان نییە بیخوا تۆ هاتووی لەسەر دەنگی مامۆستا سیارە وەرگتووە پیاسەی پێەکەیت یەیت ئەڕۆیت دوایی لەم لاشەوە یەیت ئەڵێی دەسەڵات بێ باکە ئەی تۆ بۆ بووی بە محامی ئەو دەسەڵاتە بێ باکە ئەی بۆ نای لەگەڵ مامۆستا لەسەر جادە مامۆستایان محامی دەسەڵاتە هەر ڕێکخراوەکە ئێستا بۆتە مقاشێ بەدەست دەسەڵاتەوە. وەکو ئەشخاص تیایا ناماوە وەکو ئەشخاص خەڵکی تیا ماوە هەتا ئێستاش سەرەڕای هەموو فشارەکان سەرەڕای هەموو شتێک یە لەگەڵ ئێمە خۆپیشاندانەکە یەتە سەر جادە ڕۆژانە ئێمەیان بینین وەکو ئەشخاص بەس وەکو ڕێکخراو ڕێکخراوەکە بە تەواوی تەسلیم بووە و بۆتە پارێزگارێکی باشە زۆر باش بەس مامۆستا دەسەڵاتە ئەو سێ مانگەیەوە خۆپیشان وەڵامتان نادەوە ئی چارەسەر چییە؟ من حەزەکەم هاوڵاتیانی هەرێمی کوردستان گوێ لەم قسانە مەگرن کە ئەڵێ بایکۆت کاریگەری نەبووە خەباتی مەدەنی کاریگەری نەبووە ئەبێ ئێمە بزانین خەباتی مەدەنی کاریگەریەکەی تەراکومیە کەڵەکە ئەبێ لەسەر یەکتری بە کەڵەکەبوون کاریگەریەکەی دەرەکەوێ خۆ من چەکم هەڵنەگرتووە یا بیکوژم یا بمکوژێ لە سەنگەرێکا بم ئەم خەباتە بەپێی قەبارەکەی بەپێی ئەو مێژوەی کە ئیشی تیاکە ئەوە کاریگەری دروست دەکا. خۆ من نەهاتووم بڵێم کاکە گیان چەکێکم پێ RPG ێکم پێوە هیچ وەڵامێکی ئەویان نەداوەتەوە دەسەڵات. وەڵامیان نەداوینەتەوە وەڵامی کەسیان نەداوەتەوە ئەوان پەکی وەکو وتم وەڵامی ئەوانەشیان نەداوەتەوە کە بایکۆتیان شکاندووە؟ نەخێر ئەوانیش وەڵام وەرناگرن ئێستا من پێم خۆشە ئەم بەڕێزانە کە ئەڵێن ئێمە بایکۆت ئەشکێنین وەکو وتم جارێکی تریش ئەیڵێم ناکرێت تۆ خۆت شتێک بە بەیاننامەیەک ئەگەر خۆت بە خاوەنی بەیاننامەکە ئەزانی وەرە بەیاننامەیەکمان پێ بڵێ من من لەو ڕۆژەیە بەیاننامەیەکم دەرکردووە بایکۆتم تیا ڕاگەیاندووە ئەگەر خۆشت بە خاوەنی نازانیت چۆن ڕێگە بە خۆتە دەی بێ بەیاننامەیەک بۆ شکاندن بخوێنیتەوە؟ ئێ باشە هەر ئەسڵ وایە من باسی ئەوە ناکەم یەکێتی خەباتی شکاندوێنە خزمەت بە سەڵات دەکەن بە بۆچوونی تۆ؟ بە بۆچوونی من ئەوەی کە مامۆسا وتی بایکۆت کاتێک قوتی هەبوو کە هەموو مامۆسایان بەیەکەوە بایکۆتیان کردبوو ئەگەر ئەم قسەی مامۆستا تەواو بێ کە من پێم وایە تەواوە ئەگەر ئەوەی هات کردی بە دوولەتەوە کێ کردی بە دوولەتەوە ئێوە یان ئەوان؟ نا نا مەسەلەن مەسەلەن من باسی مامۆستا ناکەم هەم مامۆستای هەرێمی کوردستان ئێمە هەمومان یەک دەستین و یەک هێزین بەڵام سیاست هەبوو بۆی کە پەرتەوازەمان بکە بەڵام ئێمە لێرەوە پێتان ئەڵێین مامۆستایانی بەڕێز ئەوانەی کە بایکۆتیان شکانوە دڵنیابن هیچ کام لە داواکاریەکانتان جێبەجێ ناکرێ و ئێوە پشت و پەنای ئێمەن و ئێمەش پشت و پەنای ئێوەین دەسەڵات ئێوە درز لە نێوانمان دروست کە ئێمە ڕێگە بەو درزە نادەین بەیانیش چاوەڕێتانین لە خۆشان بەش. نا ئێمە خۆمان بە دوو بەش نازانین ئەو مامۆستایانەی کە چوونەتەوە. درزەکە گەورە نییە ئەوەی کە ئێوە سە بەشێکیان. نا نا ئەوە ئیشی ئیشی مقاشەکانی دەسەڵاتە یانەوێ درز دروست کەن دەست ئێمە ڕێگە بەو درزە نادەین. باشە ئێمە بەڵام بەشێکیان بایکۆتیان شکاندووە و ئێستا. و من لە کۆتایی ئەمەوێ کۆتایی ئەم بابەتە ئەمەوێ بڵێم شتێک هەیە ناوی قەزیەی حەقە ئەم حەقە هەموو دنیا دژت بێ حەو ملیار کەس لەسەر زەوی هەیە دژت بێ گەر بە تەنها بی تۆ حەقیت ئێمە قەزیەکەمان حەقە هاتوون دەسەڵاتێک بەم هەموو فشاری خۆی بەم هەموو پارەیە بەم هەموو فڕوفێڵە بەم هەموو ئیعلامە بەو هەموو گێڕانەوەی ئیعلامە لە ئێمە هاتوون توانیویانە بەشێک لە مامۆستایان بخەنە ژێر کاریگەری ئەوەی کە بە خۆیان بڕۆنەوە یان بڕیارێک بدەن کە ئەشێت ئێمە بەدڵمان نەبێت. و لاریشمان نییە لەوەی کە چوونەتەوە بەڕاستی، بەڵام ئەبێ بزانین لە کۆتاییە دەسەڵات بەم هەموو فشارەی خۆی هێشتا ناتوانێت مامۆستایانی سەر شەقام و مامۆستایانی بایکۆت پێیان بڵێ کەمینەن ئێوە. هەتا ئێستا مامۆستایان زۆرینەن، هەتا ئێستا زۆرینەن و لە ئەگەری ئەوەی کە ببینە کەمینەش ئێمە نە بە عەیبەیە زانین و بەردەوامە بین و پێمان وایە قەزیەکەی ئێمە حەقە و ئێمە بەردەوامە بین هەتاکو ئەو کاتەی کە سەرجەم داواکاریەکانی ئەو مامۆستایانەش کە بایکۆتیان شکانوە دەستە باشە زۆر باشە بەس مامۆستا دیاری ئەگەر بۆ نمونە تۆ بەنیازی وتت دووی مانگ بچیەوە خوێندن باشە زۆر باشە بەس وەڵامی ئەو پرسیارەمان دەیتەوە وتت دووی مانگ دەچنەوە بۆ بەیانی بەڵێ بەیانی. باشە بەیانی بەیانی ئەگەر قوتابیەک پرسیار لێ بکە مامۆستا بۆچی بایکۆت شکان چی وەڵام مامۆستا ئاسان ئەمە مانا زانی چیە ئەسا جوابی ئەوەش دێمەوە حەزەکەم باشە وەڵامی ئەومان دێ دواتر ئەگەر بەڵام بە ڕەخسەتی خۆ بەس حەزەکەم یەک دەق من گومانی تیانە من خۆم وتم بایکۆت وانە وتنەوەیە بەڵام وردە وردە ئەم بایکۆتە نەماوە کاکە خۆ ئێمە قسەمان لەگەڵم برادەرانە کردووە لایەکی مامۆستا جان بەس حەزەکەم یەک قسە لەسەر ئەوانە بکەم کاک ئاوات مەقاشە و درزەکات و ئەمانە بەڕاستی ئەو مامۆستای هەمووی لەگەڵ تا بوو لەسەر شەقام هەمویان دەرگای خوێندکارەکە خوێندنگاکانە داخست بوو یعنی معقول یە کە بچێتەوە خوێندنگا بێ بە مقاش نا من بە ئێوە ئەڵێم بە مامۆستا ناڵێم بە مامۆستایانە ئەنجا حەزەکەم لەوەی جەنابیشتان تۆ بەیانەکە و دیوە تاجی سەری ئێمەن بەڵام من باسی ڕێکخراوەکەم ڕێکخراو مقاشە مامۆستا بە یارمەتی خۆ ئەنجا با حەزەکەم یەک ئەنجا باسی شکاندنی نەکراوە ئەگەر دیقەت بەی لە بەیاننامەکە بخوێنیتەوە نووسراوە داوا لە مامۆستایانەکەین بگەڕێنەوە دەوام یعنی لەبەر ئەم سەبەبانە حەزەکەم یەک شتێک بڵێم گەڕاونەتەوە کاکە ئەمە من یەک شت بڵێم مامۆستا گیان. بەڕێز لەبەر ئەوەی پێویست بوو هەنگێ مامۆستا ئەزانی چۆنە مامۆستا ئەو مامۆستای کەوا لەسەر شەقامە پشت چۆن پێویستی بەوەیە تۆ ئەم قسانەی بۆ بکەیت و ڕووبکەیتە کامێراکەوە هاوڵاتیانی بەڕێز ئەوەی کە چۆشەتەوە دەوام کاکە پێویستی بە پشتگیریکردنە خۆی بە کۆیلە نازانێ خۆی بە مقاش نازانێ خۆی بە خاین نازانێ لەگەڵ تا بووە لەسەر شەقام ئێوە ئەو پەیج و نووسینانەی کە نووسراوە دەیان پەیجی وا دروست کراوە کە قسەیان پێڵەن من ئەمە خۆمان یاری فەیسبوک ئەزانین خائینن مقاشن نازانم چی ئەوانە تاجی سەری ئێمەن ئەوانە خاین نین بەس ئەو ڕێکخراوانەی کە هیچ بۆ دەسەڵات دەکەن ئەوانە خاین و ئەوانە کاکە ئێمە ڕێکەوتین لەسەر ئەوەی یەکێتی مامۆستایان ئەوە ئەو ڕۆڵەی ببینایە کە ئێوە نەتان بینیەوە ئەوان ئەو ڕۆڵیان بینیەوە ئەمە لێ بووینەوە با حەزەکەم یەک شت بە جەنابت بڵێم کاکە ئاوات ئەم ڕێکخراوە لە دەمێکەوە ئەم دژ کە باز ئەکرێت کە ڕێکخراوێکی وایە سەر بە حیزبە بەس وردور تۆ بێ باشکی ئەنجا حەزەکەم لەسەر ئەوەی مامۆستا کۆمەڵێ هینی ناسۆری جاراوەم قسەی ڕاستە بەس مامۆستا بیری کاتێک کە دەخەمەوە من لە نەوەکانی ژامان قسە هەبوو ئێستا خۆ مامۆستایان کە لە نەوەکانە تا 2002 2003 و 2004 یش مامۆستا تووشی هەزار کێشەی وا بوو بوو کە ئەوسا هەر بەڕاستی بە عەرەبانە شتی ئەفرۆشت ئەچوو تەماتەیە فرۆشت ئەچوو بەتانی ئەفرۆشت بەتانی ماڵی خۆیەنا یعنی شێوازێکی خوێندن دروست بوو بوو کە نامرە ئەو کاتەش بزەبت مامۆستا هاتە سەر جادە وتی ئەمانە ناخۆشیەکانی مامۆستان بەڵام خەبات دوور و درێژە هەر ئەمڕۆ نییە تۆ وابزانی کە ئەمڕۆ ئەو شێوازێکی تری لە نەوەکانە ئێمە هینانەمان کرد بۆ نمونە دژی دەسەڵاتم قسانەمان کرد بەڵام دوایەوەش مامۆستا دیسانەوە مەکەمەکەینەکانی خۆی بەدەستێنایەوە کەوتینە ڕەخنەگردن لە کۆی سیستەمی پەروەردە دوای ئەوە ئەمەی ئێستا ژێڵم باشە من یەک پرسیارەکەم ساڵێکی تر بەم وەزعە بڕوا بەم شێوەیە کاکە کەس قبوڵی ناکا و پێویستە ئێمە بگەینە ئەو حاڵەتەی کە هەموو چین و توێژەکان بگەینە ئەم قەناعەتەی کە ئەمە ئیتر نابێ قبوڵ کرێ لە هیچ کەسێ و بە تەنیا مامۆستا نەمێنێتەوە لەسەر شەقام و تووشی کۆمەڵی کێشە بێ ئەنجا ئەوانەی زۆر باشە ئەنجا من بەیانی کاچۆ من سکە یەکەمینی لەبەر داواکەری ئەمانەی کەوتم بۆ خوێندکارەکەمی ڕوونەکەمەوە چۆن من کاتێک وانە چۆن وەڵامی پرسیاری خوێندکارەکە دڵ مامۆستا بۆ بایکۆت شکاند بۆ نمونە ئێستا بن بۆ داواکارەکان جێبەجێ ڕێک لەبەر ئەوەی ئەڵێم کاکە گیان لەبەرەوەی ئەم وڵاتە کەسی تیا نەبوو مەسئولیەتی جەنابت هەڵگرێ بەڵام من لەگەڵ بە یارمەتی خۆ ناخ کاکە تۆ خەبات مەرج نییە تۆ یەکسەر لە یەکسەر بڵێ وەڵا من سەرەکەوم تایە خەبات ڕێگاکی دوور درێژە مامۆستا تۆ پیاوێکی لە لایەنێکی حیزبیایشەکەی خەڵک کە خەبا دەکا یەکسەر ناڵێ وەڵا من دوای ئەوە سەرەکەم نانا مامۆستا سەر بین وتم ئەمە خەبات دوورودرێژە، مەرج نییە یەکەم سەرکەوتنەکان بەدەست بێنی، شکستیشی تیایە، تێکشکانیشی تیایە، بەڵام بەردەوام هەستانەوەشی تیایە. حەزەکەم تەواوی بکەم. من ئەڵێم وەڵامێم، ئەڵێم ئەو. دەسەڵاتەی کە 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 هیچی بۆ من نەکرد بێباک بوو بەرامبەرم ئاواش بێکە بێباکە بەرامبەر خوێندنی تۆ مستەقبەلی تۆ من ناجار ناچار بووم ئێوە لە پێ لە ئازارەکانی خۆم بنێم و من هاتوومەتەوە بۆ دەوام بەس بیرت نەچێ ئەی خوێندکاری بەڕێز چۆن وەکو کاکە ئاواد وتی بایکۆت وانەیەک بوو بە ئێوە وترایەتەوە، وانەکانمان هێشتا بەردەوامن، چونکە ئەم خەباتە خەباتێکی دوور و درێژە، رەنگە ئێمە نەبێنین ئێوە بیکەن. کەواتە لەبەر بەرژەوەندی خوێندکاران بایکۆت دەشکێن؟ من خودی خۆم وەکو شەخسی خۆم، ئەمە ئیتر لەوانەشە مامۆستا ئاوات وان بیزانن، یەکێک لە شتە گرنگەکان ئەوەیە دووەمینیشی مامۆستایان بایکۆت ئەو مامۆستاش حەقێتی بچێتەوە دەوام بکات لەبەر هەر سەبەبێک بێ کە قەناعەتی بە شتێ نەما شەرت نییە ئیتر ئەمە خائین بێ. باشە مامۆستایان زۆر سبارەت بۆی کە ئێستا هەندێک مەسەلەن مامۆستایان چوونەتەوە دەوام مەسەلەن ڕەنگ لە قوتابخانەیەک مامۆستایەک مابێت یعنی فشارێک خرابێتە سەر ئێوە وەکو ئەنجومەنی مامۆستایان ناڕازیە توان یەک شت هەیە ئەبێ بیڵێم باسی سەیارەکانی کرد وەڵی کاکە ئاوات بڕۆ سیارەکەی من و مامۆستا نەوشیروانی ژنارسی لە لیستی سەربەخۆیە باوەڕ بە لەوانەیە سیارەی جەنابێ یا ئەوەی کەس نازانم سووتایە یا سیارەکەی مامۆستای بەڕێزکە و جارەوتی بەسەر خواگالێ شش ساری وەکو ئەوەی ئێمە ئەزانم بەس من وتم ئەندام هەیە ساری وەرگرتووە وایە وانیە؟ وەڵی یەکێتی وەرتان نەگرتووە. بەڕێزە هەیە یان نییە؟ من خودی خۆم لە یەکێتی ئەو قسەی مامۆستایان هەیە یان نییە مامۆستا؟ بەڵام لیست لیستی سەربەخۆمان هەیە کە من لە لیستی سەربەخۆ لیست باش. بەڵێ کارگێڕمان هەیە لە یەکێتی مامۆستایانە بە شایەتی ئەمان کارگێڕێکی تا بڵێ باشە. چالاکە تا بڵێ چونکە کاتمان نیشتمانپەروەرە کەمە. تا بڵێ بازە بەڵام یەکێتی مامۆستایان وەری گرتووە پەرلەمان وەری نەگرتووە. ڕێکخراوی با لەوانەیە وەری گرت بێت. لەوانەیە یان دڵنیاکەم. وەڵڵاهی من ناتوانم وەکو جەنابت باسێک دەبێت بە دۆکۆمێنتەوە قسە بکەین باش. ئەوەی نیشت خوا من ڕەقەمەکەشی ئەوەی بخوام. وتی دۆکۆمێنت زۆر باشە بڵاوی کەرەوە کاکە زەرورە فەزح بن زەرورە ئەوەی کە دژی مامۆستایانە فەزح بێ باش. بەس ئەوەی یەک شتیش ماوە ئەی خەڵکان کاکە وەزیری پەروەردە تەسریحێکی یاوە ئەوەی کە مامۆستا وتی بە دۆکۆمێنت قسە بکەین ئەڵێ تەبەن ئەمە پێش مانگ باشە، مانگێک ئەلێ لە سا هەفتای خوێندنگاکان دەوامەکەن ئەمە یەک شتی تێ خوێندێتەوە من ئیمتیحانی پۆلی دوانزەی بەکەلۆریە دەم ئەو کاتە بە سلێمانی ئەڵێ کێ دەوامە کچێت ئیمتیحان بە ئیمتیحان بە مستەقبەلی لایەکی تەلەبە بیرت نەچێ ئێستا باسی هەژار و دەوڵەمەندتان کرد ڕاست حەقمان نییە بەسەرەوە بەڵام باوەڕێ بێ بەس ئەوانە ئەفەوتێن کە هەژارن باشە ئەوانە نافەوتێن کە دەستی مامۆستا خصوصیان کاتمانەوە پێوە دەی مامۆستا سەبارەت بەوەی کە ئەو مامۆستای بۆنم لە قوتابخانەی مامۆستایەک بە تەنیا ماوە بایکۆتی نەشکاندووە فشاری لەسەر ئێوە توان چیان بۆ بکەن مەسەلەن؟ بەڕاستی ئێمە بێەوە بزانین مامۆستایان لە بەرامبەر ئەم خەباتە مەدەنیە هەموو شتێکیان بەرامبەرە کرێ و بێ مامۆستا خۆی تەحملی هەموو مەسئولیەتێ بکە و من خۆم لە خۆمە تەحملی هەموو مەسئولیەتێکەکەم و ئیستعدادم هەیە بۆ- ئێوە چ کاتێک بایکۆت دەشکێنن بالای ئێمە ئەو کاتێک کە داواکاریەکان داواکاریەکان بۆ نمونە داواکاریەکانمان یەکێ لەوانە وتمانە با مانگ 30 ڕۆژ بێ. مانگ 30 ڕۆژ بۆ لای حکومەت چەندە؟ 90 ڕۆژە مانگ هەیە 90 ڕۆژە کاکە. مانگ هەیە 90 ڕۆژە مانگ هەیە 70 ڕۆژ. توێژەکانی تریش هەر وایە بەس من حەقی چین و توێژی ترم بۆ نییە هەولێر کاکە. کاکە لە زاخۆ تاکو سلێمانی باشە. مامۆستایە. باشە مامۆستا. تۆ پێت قبوڵە یعنی بۆ نا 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 بێگومان. من دراوسێیەکم هەیە من دراوسێیەکم پێم وتی هەیە بۆ هەموو چین و توێژەکان وایە. بەڵام کاکە من حەقم چییە بۆ نمونە لە ڕاستە ڕاستە بێت لە لە دەوری ش- خۆت لە دەبێت. لە وڵاتێکی دراوسێی من خەڵک ئەچێ سوژدا بە بۆ سەرۆکەکەی منش ڕاستە، ئەبێ ڕاستە. قبوڵم بێ نا نا ڕاستە ڕاستە. قبوڵم نییە کاکە من قبوڵی ناکەم. باشە. بەس ئەبێ ئەو مانگ سی پەیامەش ڕۆژ بگەیەنیتە بێ. ئەوان. مانگ سی ڕۆژ مانگ بێ. سی ڕۆژ بێ باش. و دوایی شایستە داراییەکانمان بۆ بگەڕێندرەوە کە- لەگەڵ مووچەکەمان بۆ بکرێتەوە بە یاسایی یەک شتی تری ئیزافەمان نییە ئێمە ئەمە هیچی تیا بەسەر نییە یعنی هیچ داواکاری نییە لە لەم وڵاتانە بە لە هیچ شوێنێکی تر ئەمە داواکاری نییە کە ساڵێکی خوێندنی لەسەر پەک بکەوێت لێرەوە ئێمە ئەڵێن هاوڵاتیانی هەرێمی کوردستان مامۆستایان داوای شتێکی زیادەیان نەکردووە ئەڵێن مووچەکانمان یاسایی بێ مانگ هەر سی ڕۆژ بێ هەنێ شایستەی داراییمان کەوتووەتە لای با بێن دانوستانیان لەگەڵ ئەکەین بە میکانیزمێک کە ئێمە لەسەری ڕێکەوین بۆمان بگەڕێنرێتەوە یعنی هیچی چیمان وتووە لەسەر ئەمە چییە یعنی چی باشە تیایە؟ ئەوانە جێبەجێن ئێوە ناسنەوە هەوڵەکان. هەر ئەوەی کام ساڵ ئەم سەری ساڵە داویانە بە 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 تکتی تەیارە و بە ڤیزا و بە چی ئەوەنە ڕەنگە بیتوانایە دەبری حاڵی مامۆستایان بکردایە ئەم ساڵ پەروەردەی پێ بچوایەتەوە سەر لانی کەم وەکو پاری لێ بهاتایەتەوە هەرچەند ئەگەر پەروەردە هەمووی مامۆستایانی بچنە سەر کارەکانیان پەروەردە لەم وڵاتە پەروەردەیەکی دروست نییە. بۆ؟ لەبەرئەوەی تاکێکی نازانم چی بەرهەم نایە تاکێکی من لەگەڵ ئەو قسەیە زۆر هەم سیستەمی پەروەردە خۆی لە کێشەی گەورەیە لە گرفتی گەورەیە. ئەمەی کە بەڕێکرێ پینەکردنە شەهادە تەوزیعکردنە بەڕاستی. ڕاستە ڕاستە بەس ئەمە شەهادە تەوزیعکردنە کاتی تر ڕاستە. ئەمە شەهادە تەوزیعکردنە و ئەمەش بۆ خۆی بۆ خۆی پێویستی بە خەباتێکە و ئێمە داواکارین کە مامۆستایان هیچ شتێ نەیان ترسێنێ و بەردەوام بن لە خەباتی هەڕەشەتان مەدەنی. لێکراوە ئێوە؟ هەڕەشە کراوە و ئەشکرێ، بەڵام مامۆستایانی بەڕێز نابێ ئێوە بترسن لە هەڕەشەکردن و بەڕاستی ئێمە خەباتەکەمان خەباتێکی مەدەنییە و ئاگادارن بەڕێز حاکمێکی بەڕێز لە سلێمانی وتوێتی کە ناکرێ ئێوە سزا بدرێن لەسەر خەباتی مەدەنی و پارێزگاری سلێمانیش وتوێتی نایەڵم کەس سزا بدرێ، لەبەر ئەوە بەردەوام بن و بەیانیش خۆپیشاندانی گەورە هەیە لە سلێمانی و لە سەرجەم شار و شارۆچکەکان لە سلێمانی کاتژمێر 9 لەبەردەم پەروەردەی ڕۆژاوا هەموومان بەردەوام دواوتە من بەڕای من پێویستە ڕێکارە مەدەن هەموو ڕێکارێکی مەدەنی دروستە من لەگەڵ ئەوەش هێشتا ڕێزی ئەم بۆچوونەی ئەم بەڕێزاناگرم کە بایکۆت بەردەوام پێن ئەوە ڕێیەکە ئەوە ئیجتیهادێکە لەم برادەرانە بەڵام هەڵەم پێ وایە بەردەوامیان بەڕای من تەسەوری من بایکۆتی هۆڵەکانی خوێندن لە شاری سلێمانیە عەلەل ئەقەل کۆتایی هات. هەڵەیە پێت وایە ئێستا لەمەودوا؟ من وەکو کەرەستە هەچ کاتێ بیگرینەوە بەر ڕەنگە هینێ بێ بەڵام لەم لەحزەیە لەم ساتەیە پێویستە بە دوای میکانیزم نا نا بێگومان بە دوای میکانیزمێکی ترا بگەڕێ. بەڵێ بە حەرفی جواب لە پێشتر قەناعەتت بە خەبات بەو بایکۆتە هەبوو؟ بەڵێ بێگومان. بۆچی نەتانتوانی ئێوە وەکو لیستەکەی خۆتان لە هەولێر و دهۆک یەک مامۆستا بێنە سەر جادە یەک مامۆستا بایکۆت پێ بکەن؟ ڕاستە ئەمە ڕاستە. ئەگەر پێت وایە لە سلێمانی بەس پلان ئەکرێ بۆچی یەکێتی مامۆستا نەیانتوانی لە دهۆک و لە هەولێر یەک مامۆستا بایکۆت پێ بکەن؟ تۆ باڵە لەو قسەیە تێگەشتی بەس ئەم قسەیە ڕاستە نە جەنابت نە یەکێتی مامۆستایان نە ئەم معارەزەی کە بە حساب معارەزەی دەسەڵاتن ناتوانێت ئەو مامۆستایە لێ بەس من لە هەولێر من لە هەولێر لەسەر هەولێر نە مووچەم وەرگرتووە نە پرادۆم وەرگرتووە نە مەنسوبم وەرگرتووە کاکە خۆم من ڕەخنەگرێکی گەورەی یەکێتی بەس من حەزەکەم بیڵێم یەک شت یەک شتێک ئیزافە بکەم کاکە کاکە یەک شت هەیە لێرە یەک مەوزوعێک هەیە ئەڵێن هەنێک لەو بەرپرسە لەو بەڕێزانە کە کە هەوڵی شکاندنی بایکۆتیان ناوە لەم ڕۆژانە بەڵێنیان پێدراوە کە لە کابینەکانی داهاتووە بەرپرسیارەتیان بەنێ لە وەزارەتی پەروەردە. ئاوات حەسەن مامۆستای ناڕازی هەروەها دیاری عەبدولقادر ئەندامی لیستی سەربەخۆی مامۆستایان زۆر سوپاس بۆ ئێوەش سوپاس بۆ هاوکاران فاتمە.